ای پیاوان هاوکاری خێزانەکانتان من لە ماڵەوە چکرد. لە چوارچێوەی هەڵمەتی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان ئێوارەی ئەمڕۆ لقی گەرمیانی کۆمەڵی ئافرەتانی کوردستان کوڕێکی بۆ نازدار قودرەت مامۆستای زانکۆ و پسپۆری دەروونناسی ئەنجامدا. لە ڕاستیدا هەموو ئامانجەکە پێشە مشتێک ئەوەیە کە هوشیارکردنەوەی کۆمەڵگەیە لەسەر بابەتی توندوتیژی لە بەرەوەی ساڵیادەتی دوای خستنە ڕووی ئامارەکان لە کۆتایی هەموو ساڵێک لەبەرەوەی 25 یانزەی ئەمساڵ دووبارە یادەکە کرایەوە وەکو هەموو ساڵێک. ئێمەش لەلایەن ئەم کۆمەڵەوە داوەتکران بۆی سمینارێک سازکەین بۆی ئافرەتان ڕوشنبیر بکەینەوە لەسەر بابەتی توندوتیژی، تشک بخەینە سەر هۆکارە سەرەکیەکان لە کۆتایشدا بتوانین پێشنیاری کۆمەڵی چارەسەر بکەین. ئامانجمان هوشیارکردنەوەی کۆمەڵگا بوو، هوشیارکردنەوەی ژنانە بوو، هوشیارکردنەوەی تاکەکانی کۆمەڵگا بۆی تێبگەن کە ئێستا بە جۆرێکی تر توندوتیژی هەیە. جاران بەس بە لێدان توندوتیژی ئەناسرێ، ئێستا جۆرێکی تر لە توندوتیژی پێ دەروونییە. کۆمەڵ قەیرانی دارایی ئەمانە هەمووی توندوتیژیە لەسەر ئافرەت، بۆی زیاتر هۆشیار بکرێنەوە کە ئەمانیش جۆرێک نە توندوتیژی و دەبێ ئاگادار بن و هوشیار بنەوە کە چیتی بەرەنگاری بنەوە بتوانن درێژە بە ژیانی خۆیان بکەن و مافی خۆیان بەدەست بێن. وڵای پێم خۆش بوو، سمینارێکی زۆر جوان بوو، وتەکانی زۆر باش بوون. لەبەر ئەوە ئێمە حەزەکەین زۆر جار کۆڕوکۆم بنە و سمینە شتانە گوێ لەم شتانە بگرین بۆ ئەرکوو بووە واجبی خۆمان. ئێمە وتم بێت ئێمە کۆمەڵێک عنی بۆ نمونە ئافرەتمان گەورەترین شتمان ڕۆشنبیریە. هەر ئافرەتێکمان ئەگەر ڕۆشنبیر منە بێ نازانە مافی خۆشی چییە. ساڵانە سەرەڕای ئەوەی لە هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان چەندین چالاکی جۆراوجۆر لەلایەن ڕێکخراوەکانی تایبەت بە ژنان و ئافرەتان ئەنجام دەدرێ، بەڵام هێشتا توندوتیژی خێزانی لە هەرێمی کوردستاندا بە ڕێژەی جیاواز تۆمار دەکرێ. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمێن.